باس لە گرنگی هاوڕێیەتی بۆ منداڵ ئەکەین. کە باسی هاوڕێیەتی ئەکەین بۆ منداڵ ئەمە بۆ خۆی لە خۆیا کۆمەڵێک کاریگەری ئەرێنی و نەرێنیش بە دوای خۆیا هێنێ. لە ئێستایا گەر مناڵەکانمان ببینین هاوڕێیان کەمە، خۆمان بووین بە هەموو شتێک بۆ مناڵەکانمان. خۆشمان بەشێکمان لایەوە و تەکنەلۆژیامان کردووە بە هاوڕێی مناڵەکانمان. لە ڕابردووا ئێمە هاوڕێمان هەبوو، بەیەکەوە بووین، خۆشیمان ئەبینی، بەیەکەوە یاریمان ئەکرد، بەیەکەوە فێری ئەوە بووین کە لە زمانی یەکتر تێبگەین. بەڵام لە ئێستایا بۆچی ئێمە خێزانەکانمان ترساوین لەوەی کە مناڵەکانمان هاوڕێی هەبێ؟ چونکە ئەویش مافی خۆیەتی لە زمانی مناڵێک تێبگا کە هاوتەمەنی خۆیەتی. وە ئەمەش گرنگی بۆچی هەیە؟ ئایا بۆ شێوازی گفتوگۆکردنی، بۆ تێکەڵبوونی کۆمەڵایەتی، بۆ شێوازی ئەوەی کە لەناو خێزانێکا کە ڕۆی سەردانی ماڵی خزمێک دەکەی، مناڵەکەی 10 ساڵە بەڵام ڕاکاتە ژوورەکەیەوە چونکە بەرکەوتنی نەبووە لە تۆ ترسێ. کەواتە ئێمە چۆن بتوانین ئەم نەریتە جوانە بەس بە سنووردارکردن مناڵەکانمان هاوڕێی هەبێ و لایەنە نەرێنیەکەی وەلا نێین؟ گفتوگۆکەین لەسەر ئەم بابەتە بە میوانداری زۆر بەڕێز کاک میران نەجات وەکو چالاکوان لە بواری پەروەردەییە کە بەڕێزیان ئێستا لە ستۆدیۆ لای ئێمە میوانە. کاک میران زۆر بەخێر بێی. سڵاو لێ بە بەخێر بێیت. زۆر مەمنونم. زۆر سپاس. لەسەر ئەو هاوڕێیەتی مناڵە من بە دوو لایەنەی بەستمەوە هەم ڕابردوو هەم ئێستا. ئایا لە ئێستایا هاوڕێتی هەیە بۆ منداڵ؟ بە شێوەیەکی موتڵەق ناتوانم بڵێم هاوڕێتی نییە، هەیە، بەس بۆتە هاوڕێیەکی تەکنەلۆجی، هاوڕێتیەکە بۆتە هاوڕێیەکی تەکنەلۆجی لە نێوان هەموو مناڵان، تایبەتە بە video game، بە ئایپاد، تایبەتە بە هەندێ شتی سەیر و سەمەرەی نێوان خۆیان، بەس خۆی لە یاریە کۆمپیوتەرەکان ئەدۆزێتەوە، کێ بردیەوە کێ دۆڕانی، لەسەر حەز ناکەم هەندێ شتیش بکەومە ناو تەفاسیلەوە، بەس بەداخەوە ئێسە وەکو لۆتۆیەکی لێهاتووە لە نێوان گروپی مناڵان، هەتاکو لەسەر بڕە پارەیەک بۆ خۆیان ئیتفاق ئەکەن کە کێ یاریەکەی بردەوە، سەیرەکەی 9 بۆ 7 کەس بەیەکەوە لەسەر خەتی ئەنتەرنێتن لەسەر 100 دۆلار، یەعنی بەداخەوە ئەو شتانە لە وەختی ئەمەیا نەبووە. من زۆر چومەتە ناو قوڵایی ئەو video game انە ئێستا بڵاو بۆتەوە بەداخەوە لە نێو خەڵکا دایک و باوکیش ئاگادارە یعنی بەداخەوە کە گوێی نایەنێ یعنی ئەم خەتە بەڕاستی بۆتە ئەوەی کە پەیوەندی نێوان هاوڕێتی مناڵی بەستۆتەوە بە مادە و بە ئەلکترۆنیات. یعنی حتاکو خۆم چوومەتە ناو ئەو بوارەوە سەیرەکەم فعلا لەسەر پارە یاریەکەن کێ بردیەوە کێ دۆڕاندی. ئێمە جاران بردنەوە و دۆڕاندنمان هەر لەسەر خۆشی بوو، لەسەر کات بردنە سەر بوو. ئێستا وای لێهاتووە مناڵ لە ئێستاوە فێری مادە ئەکەین، فێری ئەوەیەکەین چۆن بچێتە ناو قوڵایی تەکنۆلۆجیاوە، یعنی بەس بە شێوەی هین بە شێوەی دیکۆر سەیری هاوڕێکەی خۆیەکە کە ئەیبینێت وا ئەزانێ ئەم یاریکەرێکە لە ناو مەیدانەکە هەموو کاتێک بە چاوی ڕکابەر سەیری ئەکا نەک بە چاوی هاوڕێ سەیری بکا. یانی ئەمە ئەگەر دووگۆڵیشمان کردبێ وەختی خۆی هەر ویاریەمان هەبووە کە بیبەینەوە ئەگەر لەسەر پسکیتە یاخود لەسەر شەربەتە هەر ئەونەکە بووە. بەس ئێستا گۆڕاوە وەزع زۆر گۆڕاوە. مناڵی ئێستا بۆتە مادی. مناڵی ئێستا بەس چاوی لەسەر پارەیە بەس چاوی لەسەر دەست وەکو ئێمە نییە لەسەر جلوبەرگی جوان و کەشخێتی و سپۆرت و بڕۆ بۆ خۆ گەڕانی خۆ بکە و ئاوا یەک دوو کۆڵان دوورکەوە لە ماڵی خۆت بڕۆ بۆ دوکانێ شتێ بکرەوە وەرە ماڵەوە نەخێر دیقەتی کە مناڵی ئێستا خۆم زۆر قوڵ بوومەتەوە لە ناوی ئەم ماوەیە سێرەکەم بەعام بەعام 7 بۆ 9 هاوڕێی خۆی هەیە کە بەردەوام وەک بڵێین ڕووبەڕوو ئەیبینێت هەموو ڕۆژێک، بەڵام لە دەرەوەی ئەو بازنەیە هاوڕێیەکی زیاتری هەیە، هاوڕێی گرووپی ناو پۆلەکەی خۆی، ئیتر لەسەر خەت بەیەکەوەن، هاوڕێی گرووپی video game ەکان کە ئەوە زۆر زیاترە ژمارەیان، بەڵام هاوڕێ ڕووبەڕووبوونەوەی ئەم سەردەمە زۆر سەیرە، یانی بڕۆ سەیر گوێ بگرە لە قسەکانیان، هەمووی دووبارەبوونەوەی تیایە قسەکانیان، هەمووی دووبارەبوونەوەی تیایە. یەعنی نە نوکتەیەکی مناڵانەی تیایە، نە قسەیەکی خۆشی تیایە، نە خوێندنەوەی مەگەزینێکی مناڵانی تیایە، نە ستۆرییەک و چیرۆکێکی مناڵانەی تیایە، هیچ. زۆر دوورە لە بابەتە پەروەردەیەکان. ئێ بۆیە منیش حەزم کرد یەکێک ببینم لە توێژەرە کۆمەڵایەتیەکان یان دەروونیەکان لەگەڵ کەناڵێکی ڕۆشنبیری بەڕێزی وەکو ئێوە ئیتفاق کا بڵێ مناڵی ئێمە لە خەتەریاتایە لەمەودوا تەواو یەعنی ئەوەتا منداڵەکان یەک بە یەک هێڵە سوورەکە تێپەڕێنن تەواو دایک و باوکیش ئاگادارە بەڵام دایک و باوک خۆی هیلاکە ماندووە بە ئیشی یەکەم و دووەم و سێیەم کە یەتەوە تاقەتی ئەوەی نییە لە مناڵەکەی بپرسێت تۆ لە کوێ بوویت لەگەڵ چ ڕەفیقێکتا بووی کێیە ئەو ڕەفیقە و ناوی چییە گوێی پێ نایەت ئیتر مناڵەکەش ئازادیەکی تەواوەتی خۆی وەرگرتووە و ئەگەر دیقەتی کەی ئێمە ئەگەر زیزبوونمان هەبووبێت یەک ڕۆژی خایاندووە یان دوو ڕۆژ لە نێوان مناڵەکان ئێستا. زەربێکی لیا و ئەچێ گەڕێ بە دوای هاوڕێکی ترا بەس بۆ مادەکە. یەعنی بەداخەوە. دیقەتی کە من پێرێ تەلەبەیەکی خۆم وتی مامۆستا گیان Xbox ێکم دۆڕاند لەو لۆتۆیە. تۆ سەیری کە بزانە چی لێ هاتووە. وتم قوربان تەمەنت چەنە تۆ بەس پێم بڵێ. وتی دە ساڵ. یەعنی دە ساڵێک بتوانێ بەشداری کا لە لۆتۆیەک لەگەڵ هاوڕێکانی. ئەی وتم دواتر لێیان سەندی؟ وتی بەڵێ لێیان سەندم. ئێمە جاران دڵمان ناهاو ئەگەر پشتمان بردایەتەوە لەسەر شتی زۆر بەسیت بۆ ئەشمان نایەوە. بەسە هاوڕێتی مناڵان پڕە لە قسە هێنان و بردن، پڕە لە بەڵێ پڕە لە شەڕانگێزی، پڕە لە گاڵتە پێکردن، بە عەرەبی پێڵەن تنمر، واتە بە پڵنگ بوون. بڵێن بۆ نموونە بە هەموویانەوە کۆ بنەوە هەڵەکوتنە سەرێکێ. تۆ لوتە وایە، تۆ چاوە وایە، تۆ قژە وایە، تۆ سارەکەی باوکە مۆدێل کۆنە، تۆ پێڵاوەکەت بۆ زوو زوو ناگۆڕی، تۆ کراسەکەت ئەوە چیە ئەو کراسە ناشرینە. وای لێ هاتووە هەمووی بۆتە سەرخستنە سەر ئەو مناڵەی زعاج ئەبێ بە دەستیان ئیتر وای لێیە پەرتەوازا بێت و دوورەکەوێتەوە لە هاوڕێتی ئێستا مناڵێکی زۆرمان هەیە بێ هاوڕێن تەنانەت یەک هاوڕێشیان نییە هەشە یەک هاوڕێیان دوو هاوڕێ هەیە بۆ سەرەکەی کاری گەری ئەو مناڵە زۆرە بێت لەمەودوا لە ناحەی دەروونیەوە لە ناحەی تەسکبوونەوە لە ناحەی دوورکەوتنەوە لە کۆمەڵگاش زۆر کاریگەری خراپێ بێ بۆ ئەگەر ماڵیان بارکات ئەو ڕەفیقەی لە دەست بات یاخود بڵێین بۆ نمونە گەر زیز بێ لای ئیتر هەوڵ نایە ڕەفیقێکی تر بدۆزێتەوە بۆیە چی لێیە ئەم مناڵە گۆشەگیرە بێت ئیتر خۆی بەتاوەتی خەریکە کا لەگەڵ iPad یان لەگەڵ video game یان لەگەڵ یوتیوب زۆرترین کات بەسەرنی کات بەسەربردنی لەگەڵ ئەو شتانەیە بەڕێکا لە جیاتی ئەوی دانیشێ چەرەزاتێ بخوا لەگەڵ هاوڕێکەی لە بە دەرگایان شەربەتێ بخواتەوە یان گەڕانێکی کۆڵانێ بکەن نییە ئەو شتانە نییە دیقەتم کردووە زۆرترین مناڵانی گەڕەکی کورسات بە پاسکیل ئێواران یانە دەرەوە. زۆرترین مناڵانی گەڕەکی تومەلیک هەموویان خەریکی خەتن بە video game. زۆرترین گەڕەکی بۆ نمونە بەختیاری لەبەر دەرگا دانیشن بەیەکەوە پارچە قوماشێ دانێن ئێواران، بەڵام زۆرترین مناڵانی چوارباخ بە حوکمی ئەوەی مەلعەبەکە لایانەوەیە و هەموو گەورەکان ئەچن بۆ دیاری دووگۆڵی خەریکی دووگۆڵین. جا بۆیە کەناڵێکی ڕۆشنبیری وەکو کورسات بەڕاستی حەزمەکرد تەقیمێکی مناڵانی گەڕەکە میللیەکان بکە لەگەڵ گەڕەکە شەعبیەکان کە چەنێ فەرق و جیاوازیان هەیە لەگەڵ مناڵی ستیەکانا زۆر جیاوازیمان هەیە مناڵی ستێ مناڵی مناڵانی ستیەکان زۆر دوورە پەرێزن لە هەموو شتێ هەر نایەنە دەرەوە ئەگەر لە بەلە کۆنەکە دانیشتبێت هەر نایەتە دەرەوە. کەواتە کاک میران ئەتوانین بڵێین دایک و باوک تا چەند هۆکارە بۆی کە ئەو مناڵە بتوانێت لە مناڵیەوە تێکەڵاوی مناڵی تر بێت هاوڕێیەتی دروست کات لەوانەیە ئێستا زۆربەی دایک و باوکان جاران تێکەڵاویەکی زۆر هەبووە لە کۆڵانان کە مناڵەکان چوونەتە دەرەوە بەیەکەوە بەڵام ئێستا کە ئەبینین لە شوێنی یاریەکانیشا کۆمەڵە مناڵێکی لێیە بەڵام هیچی لەگەڵ ئەوەی ترا یاری ناکا هەمووی بە تەنیا بۆ خۆی یاری ئەکا ئەگە بچینە ئەو شوێنی یاریانەوە هی مناڵانیش سەیرەکەی هەر مناڵەو بە جیا بۆ خۆی دانیشتوە یاری ئەکات یا هەنێکیان لەگەڵ دایک و باوکیانا دانیشتون بەڵێ من یاری ئەکەن. هەندێ هەندێ دایک و باوکم بینیوە بەڕاستی بایەخ هەیە بە مناڵەکەی خۆی ئێواران مناڵەکەی ئەبا بۆ مەزبەحێک یاخود بۆ جەمپەکە ئەوەی کە چوپەکە لەوێ مناڵ یاری بکا بە یاریگای داخراوی مناڵان ئەوە خۆشترە بۆ مناڵی ئێستا لەوێ هاوڕێتی زۆر زۆر سادە و ساکارە پێ ئەکەنن بەرامبەر یەکتری هاوڕێکان کاتێک کە بازەن و هەڵەبەزن و قسە ئەکەن لە بەینی خۆیان پێکەنینێک بە دیارە بە ڕوخساریانەوە بەس دیقەتی کە لە هەندێ شۆن فێر بوونە ئێستا بۆ نمونە گەڕەکی ڕزگاری وازیان هێناوە لە پاسکیلیش ئێستا ماتۆڕی شەحنەکانیان بۆ تۆ بە ڕیز دەرەچن بە ڕیز یەعنی دیقەتم کرد دوانزە بۆ پانزە کچ و کوڕ هەموویان بە یەک ستایل هاتوونەتە خوارەوە هەموو گەڕەکەکانە پێکن بەس ئەمە بەڕاستی خەتەریاتی سەیارەی بەدواوەیە ئەمە خەتەریاتی حەتاکو ئینسانی گەورەی بەدواوەیە کە بە نەوعێک مامەڵەیان لەگەڵا بکا بۆیە سێرەکەی دایک و باوک خوا خوایەتی ئێستا مناڵەکەی بۆ ماوەی یەک دوو سەعات لە ماڵەوە نەمێنێ دوورکەوێتەوە ئەگەر بە هەر چیارەیە خۆی خەریکە بەڵام ئەبێ بپرسە گروپی هاوڕێکانی کێیە ئایا لە خۆی گەورەتری تیایە لەو گروپە لە تەمەنە یاخود لە مناڵتری تیایە با هاوسەنگی هەبێ یانی لە نێوان تەمەنەکانە لە نێوان مناڵانە بۆ ئەوەی کە کەمترین کێشە ڕووبات چونکە لە یەکتری تێگەن ئەو کاتە ئەگەر گروپەکە لە یەکتری نزیک بن بەڵام دیقەتێکە زۆرترین شەڕیش لەسەر ئەو یاریانەیە کە کلاسیکی وەکو تۆپ تۆپێن و وەکو هەلوکێن هەلوکێن یاریەکە نەماوە لە نێو مناڵانی کوردا بەداخەوە لەوانەیە ئێمە باش بووم تیایە زۆر خۆش بە بڕوا بکە نایزانن هەر نازان هەلوکێن چییە هەمووی بۆتە ئەلکترۆنیات. یەعنی یاری میکانۆ ئەویش باوی نەماوە هەستەکەم وردە وردە ئیلا بۆ مناڵی باخچە بەکاری هێنن ئێمە گەورە بووین حەزمان لە یاری میکانۆ بوو یان یاری پەزڵ یان یاری لیدۆ ئەم شتانە لای مناڵی ئێستا باوی نەماوە هەمووی بۆتە یاری video game و هەمووی بۆتە مونافەسەکردن و competition و بەس ڕێژەیەکی زۆر کەم هەیە لە مناڵان حەزیان لە بوارە سەقافیەکانی وەکو تایکواندۆیە، خولەکانی زمانەوانیە، پیانۆیە، مۆسیقایە، ئەمانە زۆر ڕێژەیان کەمترە لەو مناڵانەی کە دوورەپەرێزن لەو جۆرە خولانە لە بەیانیەوە هەتا ئێوارە خۆیان خەریکەکەن لە ماڵەوە نایەنە دەرەوەش ئەوانە زۆر مونعەزیلن دایک و باوکشیان زۆر لەسەریان ئەترسن زۆر ترسنۆک دەرەچن کەسایەتیان لاواز دەرەچێ یەعنی ئەگەر بچێتە ئەو دیو دەرگاکەی شێستە دایک و باوکمان هەیە ئێستەش عایلەی زۆر محافزن بەڵام بەو دەرەجەیە نابێ وابن هەر مناڵەکەی چوێ ئەو دیو دەرگاکە دوو دەقە دیار نەما بانگی ئەکەن لەبەردەم چاوی هاوڕێکانیشا بانگی ئەکەن بە توڕەیەوە ئەمە وا ئەکات کە ئیتر هاوڕێکانی ئیعترافی پێ نەکەن گاڵتەی پێ کەن ئەڵێن ئەو شایەنی ئەوە نیە هاوڕێتی بکەین چونکە دایک و باوکی زۆر موقەیەدن پێوەی و ناتوانێت پیاسەیەکمان لەگەڵا بکات ناتوانێت بچێتە دەرەوە لەگەڵمان بۆ گەڕانێ بۆ گەشتێ بۆیە سەیرەکەی ئەو مناڵانە زۆر دوورە پەرێز دەرەچن و زۆر معقد دەرەچن و نازانن چۆن هاوڕێ خۆیان هەڵبژێرن و دایک و باوکیشیان یارمەتیان نایە بۆ هەڵبژاردنی هاوڕێکانیان دایک و باوک ئەڵێ خۆت بڕۆ ئازادی کێ هەڵەبژێری هەڵبژێر بە پێوتنیش نا هەرما ناڕاستەوخۆ یەعنی ئەتوانم بڵێم لە هەندێک گەڕەکی ملیش بەداخەوە کە ئەڵێم هەر مناڵەکەی بەرەڵا کردووە بە تەواوەتی لە بەیانیەوە ئەڕوا تا ئێوارە نایەتەوە دوو سەعات خەریکی فڕۆشتنی شتە سێ سەعات خەریکی یاریە کە یەتە ماڵەوە هەموو گیانی عارەقەیە زەڕبە شەمس لێ یاوە پێستی سووتاوە بەس هەندێ دایک باوک هەیە زۆر محافەزەی مناڵەکەیەکە عەینەکی بۆ ئەکڕێ و شەپقەی بۆ ئەکڕێ و دژەخۆری لێیە و کاتژمێری بۆ دانا و لە سەعات ئەوەنە بۆ ئەوەنە بڕۆ دەرەوە لەگەڵ هاوڕێکانت چێژ وەرگرە یاری بکە بەس وەرەوە پێش ئەوەی دنیا تاریک بە خۆ وەرەوە. ئەو مناڵانە نە ئیستغلال کردن لە مێشکیانا هەیە، ناتوانن دایک و باوکیان ئیستغلال کەن، ناتوانن گڕوپی هاوڕێیانی خۆیان ئیستغلال کەن و مناڵێکی ئیعتیادی دەرچن نۆرماڵن. بەس دیقەتی کە زۆر زۆرترین زۆرترین گروپی هاوڕێیان ئێستا یان عەفو زۆرترین مناڵ ئێستا کە ژمارەی هاوڕێکانی بژمێریت حەوت بۆ نۆیە دیقەتم کردووە حەوت بۆ نۆ ئەوانەی کە ئوتیزمیان هەیە ئەوە زۆر دایک و باوکیان ئەناڵێنن بەدەستیەوە ئیلا بێ دانیشێنێ هەموو ڕۆژێ سەعی پێ بکات و قەڵەم و وەرەقە و یان ئەگەر ماوەیەکی کەم ئایپادی باتێ چونکە ئەوان کە متابەعەی شتێ بکەن ئیتر حەدی نییە بۆیە ئەبێ کاتی بۆ دانێن ئاوا نیو سەعات سەعاتێ ئایپادی بۆ دانێن ئەو مناڵانە گوناحە ئاوایان لێکەن دایک و باوک. با بیانخەنە ناو گروپی هاوڕێیانەوە بەس بە شەرتێ مناڵەکانی ئێمە فێری ئەو ڕۆشنبیریە بن کە گاڵتە بەو مناڵانە نەکەن هەر گوێ لە قسەکانیان بگرن ئەو مناڵانەی کە دواکەوتنیان هەیە لە قسەکردن فێری قسە بێت بەڵێ ئێستا ئەو مناڵانەی کە دواکەوتنیان هەیە لە قسەکردن زۆر ژمارەیان لە سلێمانی تۆ دایک و باوکی بەڕێز دووری شێخەیتەوە لە گروپی هاوڕێیانە چۆن فێری قسە بێ خۆشت قسەی لەگەڵ ناکەی هەرشیان ترسێنی کاک میران یانی بەڕاستی وامان ترسانووە مناڵەکە تێکەڵی کەس نەبێ. نەچیت ئەکەویت واو لێت ئەووا لێتەیە ئەواو لێکە ئەی وازی لێ بێنە بەڵێ ئێ ئازادی کە با بکەوێ با لێی بن با با پاسکیلەکەشی وەرگەڕێ با بریناریش بێ با دوایەوە ئەمە فێرتەکا کە تێکەڵی کۆمەڵایەتی بی بەڵام لە ئێستایا ئەمە کەم بەدی ئەکەین قەی ناکە لە ماڵەکانمانا ئەمە نەماوە جارێ لە سیتیەکانا هەر هیچ ئەم پەیوەندیە پێت ئەڵێم لە سیتیەکان شوێنی یاریان بۆ دروست کردووە دایکە بە دیاری وەستا ئێ دە وازی لێ تۆ بڕۆ بۆ خۆ پیاسەیە بکە با لەگەڵ ئەگەر مناڵەکە بچوک بێ سەر کۆ مەجبوری ئەگەر زۆر بچوک بێ باشە ئاگات لێ بێت بەڵام تێکەڵی بە با تێکەڵی مناڵی کە بێت بۆی فێری قسە بێ ئەمە تا چەند وا ئەکا کە ئەم مناڵەمان من بۆیە ئەم پرسیارە ئەکەم ئەم قۆناغەی تێپەڕەکا بەڵام لە قۆناغێکی ترا کە بێ بارزەگار هیچ نازانێ هیچ قسەیەک ناکا نمونەشمان هەیە لەبەردەم وایە با وازی لێ بێنی تێکەڵ بێت چونکە زمانی مناڵی یەکتر جیاوازە لە زمانی گەورە. من لەگەڵ ئەوەیام کە بەڵێ ئەگەر ئەگەر دیقەتتان کردبێت تاقیکردنەوەیەکیان کرد بیانیەکان لێرە مناڵی گەڕەکە هەژارەکانیان هێنا لەگەڵ مناڵی گەڕەکە دەوڵەمەندەکانە تێکەڵاوە کردن قسەیان ناکرد لەگەڵ یەکتری یعنی نە مناڵی هەژارەکە قسە لەگەڵ کرد نە دەوڵەمەندەکە قسەیان ناکرد بەس بردیانەوە بۆ لای شۆنە تەبیعەکانی خۆیان تر قسە دەستی پێکردەوە هیچی بێت هیچی بێ مناڵی هەژار حەز نەکا قسە لەگەڵ دەوڵەمەندا بکا مناڵی دەوڵەمەند حەز نەکا قسە یان ئیختڵاتی لەگەڵ بکا هیچی بێت دایکی پێی وتووە باوکی پێی وتووە مناڵە هەژارەکەش هەر لە ڕووکەشا ئەیبینێ لە خۆی دەوڵەمەندترە و لە خۆی کەشخەترە خۆی شەرمی لێ ئەکا قسەی لەگەڵا بکا یانی ئەوانە دەرکەوت بۆ ئەو کەسانە کە شارەزان لە بواری پەروەردەکردنی مناڵان لە بیانەکان بە منیان وت وتیان بۆ قسەی لەگەڵ ناکەی تو بی شەرمی لێ ئەکەم ئەی تۆ بۆ قسەی لەگەڵ ناکەی باوک و دایکم پێیان وتووم کە قسە نەکەی لەگەڵ مناڵی بە نەوعێک کە جل و بەرگەکانی وەکو تۆ نەبێ یان پاسکیلی پێ نەبێ یان ئایپادەکەی ئەو گوناحی ئەو نییە بەس گوناحیانە گەیانی مناڵ ئێمە ناڵێین مناڵ هەر مناڵە ئێ وازیان لێ بێنە با بیرۆکەی جیایان هەیە با. ئیختڵات بکەن، با تێکەڵاوبوونیان هەبێ لەگەڵ یەکتریا. بڕوا بکە مناڵی گەڕەکە هەژارەکان زۆر قسە زیاترەکەن وکو مناڵی گەڕەکە مۆدێرنەکان. شتی لە ژێر دەستا نییە. هەر قسەی پێیە. بەس ئەوانەی گەڕەکە بڵێین مۆدێرنەکان بە عەکسەوە زۆر کەم دوون لەگەڵ گروپی هاوڕێیانی خۆشیانە زۆر کەم دوون کە قسەشەکەن ئەڵێی پیاوی گەورەن قسە ئەکەن یانی قسەکانیان بڕۆ دیقەتی کە ڕێک لاسایی گەورەکان ئەکەنەوە بەس نا هی گەڕەکە هەژارەکان ئێستەش سادەیی پێوە دیارە قسە خۆشیان پێوە دیارە و پێ ئەکەنن یانی زەردەخەنەیەک بەسەر دەمیانەوەیە ئەگەر مەساسەیەکیان بەیتێ بڕوا بکە سوپاست ئەکەن و دەستخۆشی لێ ئەکەن و مەمنونیشت ئەبن بەس هی مناڵی شۆنە مۆدێرنەکان ئایپادی بەرە بە هەدیە ئەوە بە چاوێک سێرتەکە ئەڵێ هەمە ئەوە مۆدێل کۆنەکە بۆ هێنام یەعنی قەدری دیاری ناگرێ قەدری شتی مناڵانەی خۆشی ناگرێ ئەشیشکێنێت چونکە سوورە زانێ کە ماوەیەکی کەمی پێ چێ و هیتریشی بۆ کڕنەوە بەس هی شۆنە هەژارەکان گروپی مناڵەکان چۆنە کاریگەری دایک و باوک بەسەریانەوە ئەتوانم بڵێم سفرە خۆی خۆی پێ ئەگەیەنێ مناڵی گەڕەکە هەژارەکان بڕوا بکە نە دایک و باوک نەسیحەتی ئەکا زۆر بەس لەگەڵ یەکتریا دانیشتوون ئاڵوگۆڕی ڕۆشنبیری یەکتری ئەکەن یەعنی سەیری دەست و خەتی یەکتری ئەکەن بە پێنج کەسەوە بینیومە دۆنێ سەیری وێنەیەکیان ئەکرد و وێنەیان ئەکێشا بە پێنج کەسەوە لەناو مناڵی دەوڵەمەندا شتی وام نەبینیوە وێنە کێشان زۆر دەگمەنە بەس زۆر حەزیان لە وێنە کێشانە مناڵانی هەژاران حەزەکا ئەوەی کە لە دڵیاتی تەعبیری کە ئینجا زۆری ترین شتیش ڕەسمی چیە کێشێ ڕەسمی سارە لەبەرئەوەی باوکی نیەتی یان ڕەسمی پاسکیلێک کە کێشێ لەبەرئەوەی نیەتی مەحرومە لێ ئەو هیواتانەی کە مەحرومە لێی بەڵێ بەس خۆزگە کەناڵێکی ڕۆشنبیری وەکو کەناڵی کوردساتی عەزیز خۆزگە لە ڕێگەی سەت توێژەری کۆمەڵایەتی و دەروونی بیانوتایە ئەو خەتەریاتەی کە لەمەو دوا توشی مناڵی کورد ئەبێت بەتایبەتیش لەم شارە ئەبێت چی بێت ئەدێ بیخەمڵێنن یانی بڕوا بکە زۆر قورسە بۆ توێژەری کۆمەڵایەتیش ئێستا بیخەمڵێنێ لەسەر هێڵە گشتیەکان بڕوات بڵێ مناڵی کورد بۆ ساڵی 2025 ئاوا دەرەچێت نیمانە پێشبینیمان نییە لەلایەن توێژەرە کۆمەڵایەتی و دەروونیەکان مناڵ ئەڕوات هەر لە خۆیەوە ئەڕوات کەسیش نیە سەرگەورەی بێت ڕێنمایی کا بۆ ڕێگەی باش. خۆیان ڕێگەی خۆیان دۆزیوەتەوە خۆیان ئەڕۆن بە پێی عەقڵی خۆیان هەموو شتێکشیان لە ژێر دەستە بۆیە سەیرەکەیت غەتڕەسەیان هەیە دایەمەی خوا بێزیان لێ لەگەڵ مناڵێکی ترا قسە بکەن کە لە ڕووی جل و بەرگ و لە ڕووی بەڵێ لێ پرسێ ئەڵێ پاسکیلت پێیە یان ماتۆڕسایکلت هەیە یان مۆدێلی ئەکس بۆکسەکەت چەنە ئادەی ئایپادەکەتم بەرێ هەی لەوە شوشەکەی ڕشاوە یەعنی دیقەتی هەموو شتێکی یەکتری ئەکەن بەوەی عەیب لە یەکتری دەرکەن کە گەیشتە ئەوەی کە عەیب لە یەکتری دەرکەین لە ڕێگەی مناڵەوە جیابنەوە خۆیان لە خۆیانەوە جیابنەوە تر بێ ئەوەی دایک و باوک پێی بڵێ تۆ لەگەڵ ئەم مناڵەیە مەگەڕێ تۆ لەگەڵ ئەو کەسەیە مەگەڕێ خۆیان گروپی یەکتری ئەدۆزنەوە گروپی هەژار بە جیا گروپی دەوڵەمەندەکان بە جیا ئینجا سەقافەت جیا بێ لە نێوان تێکەڵاو بوونیان نابێ هاوڕێتی نابێ لە نێوانیانە کاتێک کە گەورە ئەبن. ئەوە خەتەراتە. کەواتە هاوڕێیەتی هەوێنی ژیانە، با مناڵەکانمان وا فێر بکەین کە ڕۆحیەتێکی جوانیان هەبێت بۆ هاوڕێتی، بۆی کە گەورە بوون هاوڕێتێکی بەرژەوەندیخوازیان نەبێت، هاوڕێیەکیان هەبێت کە متمانەیان هەبێت. زۆر سپاس بۆ تۆش کاک میران. دەست خۆش بێ کاک میران، سپاس بۆ تۆ، بە هیوای ئەوەی کە هەمیشە ئێمە وەکو گەورەکان چونکە مناڵ نایزانێت ڕێگری نەکەین لەوەی کە ئازادیەکانی لێ بگرین، بەڵام بە پێی تەمەنەکان سنورداریشی کەین لە کارە خراپەکان. و ئێمە هەر باسی مناڵی خێزانەکانی خۆمان ئەکەین بیریشمان نەچێ ئێمە کۆمەڵێ مناڵمان هەیە کە کەس نیە سەرپەرشتیاریان کا بەڵام بە خۆشحاڵیەوە ئێمە ڕێکخراوێکمان هەیە هیوادارین چەندین ڕێکخراوی کەش دروست بێ ڕێکخراوی منداڵپارێزی کوردستان کە بە هەموو کارمەندەکانیەوە بە کوڕ و بە کچەوە بە بێ جیاوازی مناڵی هاوزمانی خۆمان مناڵەکانی کەش لە خواروی عێراقەوە هاتوون سەنتەری بۆ کردوونەتەوە کە هەمیشە هاوڕێ بن هەمیشە بەیەکەوە بن و هەمیشە مناڵی خۆیان ببینن. و ئەرکی هەمووشمانە کە بتوانین مناڵەکانمان بپارێزین دووبارە سپاس بۆ تۆ. من سپاسی ئەوە ئەکەم ئەگەر دوا وتەم هەبێ هەر بنەکە جەنابتان ئەگەر بایەخ بەن بەس بۆ جیاوازی دەرخستنی بڵێین بیرکردنەوەی مناڵان لێرە لە شۆنە جیاجیاکانی سلێمانی بیکەن بە ڕاپۆرتێ دواتر بڵاوی کەنەوە وەکو سەبقێکی سەحەفی بۆ کەناڵی کورسات کە هێڵە گشتەکان لەمەو دوا بۆ ئەوەی مناڵێکی هێور و عاقڵ و سەنگین دەرچێ ئەبێ چی بکرێ لە لایەن هەندێ توێژەری کۆمەڵایەتی و دەرونی بەحسێکی جوانی بکەن و با پێشبینیەکان بزانین بۆ مناڵی ئێستا ئەبێ چی بکرێ. زۆر سوپاس. هەمیشە کارمان لەسەر مناڵ کردووە هەوڵیش ئەین بۆ. زۆر سوپاس بۆ ئامادەبوونت. زۆر زۆر سوپاس.